لە ئێستاوە هەولێر خۆی بۆ وەرزی بارانبارین ئامادە ئەکات، لە کۆیەش 100 کرێکار داوای یاساییان لەسەر کۆمپانیایەکی تورکی تۆمار کردووە. سڵاوتان لێبێت. کەش و هەوا بەرەو تەڕ و تووشی ئەڕوات، لە ئێستاوە هەولێر حسابی خۆی ئەکات و نایەوێت ئەزموونی ساڵانی پێشوو دووبارە ببێتەوە. ئەمڕۆ ئومێد خۆشناو پارێزگاری هەولێر لەگەڵ کەسی یەکەمی ئەو فەرمانگانە کۆبووەوە کە دەبێت ئاگایان لە وەزعی لافاو و کۆبوونەوەی ئاو هەبێت. هەموو ئامادەکارییەک بۆ وەرزی نوێی باران بارین کراوە و بودجە دابینکراوە بۆ دووبارە پاککردنەوەی مەنهۆڵ و خاوێنکردنەوەی ئاوەڕۆکان بە تایبەتیش لە شەقامە گشتی و کۆڵان و کوچەکانی شاری هەولێر. لە سۆران ناوبازاڕی شارەکە پڕ بووە لە زبڵ و خاشاک، هەر پێش دوکان و کۆڵانێک سەری پێدا ئەکەیت چەند نایلۆنێکی پڕ لە زبڵ لەسەر یەک دانراوە، کێشەکە ئەوەیە ماوەی سێ ڕۆژە کارمەندانی پاککەرەوەی ئیدارەی سۆران مانیان لە کارەکانیان گرتووە، ئەوەش بە هۆکاری وەرنەگرتنی مووچەکانیان، یەکێک لە سەرپەرشتیارانی کۆمپانیاکە قسەی بۆ 964 کردووە و وتی، قەرار بوو ئەمڕۆ کێشەکە چارەسەر بکرێت و مووچە وەربگرن، بەڵام تاکو ئێستا مووچەیان وەرنەگرتووە. لە ئەگەری دابەشنەکردنی مووچەکانیان، تەواوی کارمەندانی ژینگەپارێز لە سنووری ئیدارەی سۆران مان لە کارکردن ئەگرن. کێشەی نەدانی مووچە هەر لە سۆران نییە، لە تەقتەقیش 100 کرێکاری کێڵگەی نەوتی تەقتەق داوایان لە سەر کۆمپانیایەکی تورکی تۆمار کردووە و ئەڵێن حەقی پێنەداوین، هەموومانی بەڕێ کردووە بێ ئەوەی حسابمان بۆ بکات. ئەمڕۆ پێنجشەممە کرێکارەکان لە دادگای بەرایی کۆیە سکاڵایان لەسەر کۆمپانیای تورکی TTOPCO تۆمار کرد. سرود شاخستانی، پارێزەری خۆبەخشی ئەم کرێکارانە بە 964 ی وت، ئەوەی کۆمپانیاکە لە بەرامبەر ئەو کرێکارانە کردوویەتی زوڵمێکی گەورەیە و چونکە سەرەڕای بەڕێکردنیان ئامادە نییە مافەکانیان پێبدات. بەشێکیشیان بۆ 20 ساڵ ئەچێت لەوێ کار ئەکەن. ماوەیەک بوو خەڵکی پشدەر دەیانوت ئەو مریشکەی دەیخۆن لە بۆنەکەی ڕازی نین، بەڵام ناشزانن چی ڕوویداوە. پەیامنێری 964 چوو سۆراغی کرد و ئەنجامەکەی هێنایەوە. عوسمان ئەحمەد سەرۆکی لیژنەی تەندروستی قەڵادزێ ئەمڕۆ پێنجشەممە بە 964 ی وت، دوای ئەوەی لە ئێوەمان 20 چووین هەموو کێڵگە پەلەوەرییەکان گەڕاین، تێگەیشتین لە یەک کێڵگەدا ئەم حاڵەتە هەبووە، بەڵام گشت کێڵگەکانی تر پاک بوون و تەندروست بوون. هۆکاری تێکچوونی گۆشتەکە ئەوە بووە شەلالی فێنککەرەوەکانیان بەرز کردۆتەوە و ڕێژەی شێ زیادی کردووە لەناو هۆڵی پەلەوەرەکاندا، پلەی گەرمی جێگیر نەبووە و بۆتە هۆی دروستبوونی ئەم بۆنە ناخۆشە لە گۆشتی مریشکەکاندا. ئەمە هەواڵەکانی ناوخۆ بوو، لە دەرەوەش ئاگادارن باس باسی پەیجەر و تەقینەوەکانی لوبنانە. ئەمڕۆ زانیاری زۆر ورد و تازە هەیە، کەمێک پێش ئێستا نەسروڵڵا قسەی کرد و هاوکارم توانا نەقیش زانیاری سەیر و نەبیستراوی لەسەر زەبری ژێرکەمەر حازر کردووە. پێم خۆشە ئێوەی بەڕێزیش سەردانی وێبسایتی 964 dot KRD بکەن بۆ خوێندنەوەی زانیارییەکان. کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ.